ئەگەر حەزرەتی سولەیمان درودی خوای لێبێ بمایە بڕوام پێ بکە سەردانی ئاژەڵ دۆستانی کرد ئەو کەسانەی کە بە ڕۆح لەگەڵ ئاژەڵەکانە باشن قوربانتان بم ئاو پێ سەگە لەوێ قوربانە بەشکم شتێ پارە بۆ کۆکەن و فریام کەون. ئەگەر بتەوێت سەردانی شوێنێ بکەی کە سەگی بێلانەی تیادا بەخێو بکرێ بە شێوەیەکی دروست و ئازار نەدرێن، ئەبێ شوێنەکە نهێنی بێت لە چاوی لایەنی پەیوەندیدار لە چاوی هاوڵاتیانەوە بۆی کە نێن ئەزێتیان بن ئەمە یەکێکە لەو شوێنانەی کە زیاتر لە 100 سەگی لێیە کە تایەتی کەمەندامە تایەتی نەخۆشە هێراونەتە ئێرە تاوەکو بە دوور بن لە سەر شەقامەکان لێرە کاک دیاری لە کاک دیار سڵاو لێ بەکە فەرمی تێرە ئەمە مسەگەتان چۆن کۆ کردەوە هەموو ماندووبوونی ئەم خاتوونە بوو دادەنگین و بەشێکی بێدەرەتان ئەوەی کە لە ژوورۆ جەنابە بینی بێ دەستی تایە بێ قاچی تایە بەدەل لەوەی کە ئەمە شتێک بێ بۆی کە تۆ بڵێ وەڵا من شیر و پەنیرمەیاتێ یان بزنسێکی پێوەکەم شتێکی وا نەبووە ئەوەی کە من لەسەری هەمیشە پابند بووم وشیاری بۆ بۆ تاک چونکە ئەلێرەدا تۆ ببینە ئەگەر زیا لە 300 بۆ 200 سەگ 300 سەگی بە تەئکید تایە باشە کە زۆرینەی زۆری ئەوانەن کە خەڵک فڕێیاوە بەچکە بۆ کە فڕێ دراون کە لە ژورۆ بینی و دەستی نییە قاچی نییە هەیە چاوێکی نییە بەداخەوانێ لێرەدا کۆکراونەتەوانێ بۆی کە لە دووری شار بن هەم پەلاماری خەڵک نێن و هەم خەڵکی ژاریان بۆ دانەنێ وەکو ڕحێتێک چۆن هەر کەسێک حەزی لە ئەم شوێنە شارەوانی ئاگدارە بۆ هاوکاریتانەکە بۆ پاراستنی ئەم جێگایە نەخێر نەخێر بۆ ئێ تۆ ئەرکەکە و ئەرکەکە و لە سەر شانی شارەوانی سوور کردووە. قەزا بە قوربانی چاو بم من ئەوەم پێ خۆشە من تەحەدا ئەکەم وەرن دە دەستەی نەزاهە بێنن تخوا با کامێرەکە گە کاکە بیسوڕێنێ خوا بیسوڕێنە حەزێت نەبێ ئەو ئافرەتە ئەو کەم خزمەتەی بە بێزمانی ئەم شارە کردووە نگین خان باش واللهی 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 لەسەر حسابی معاشی ژیانی خۆشیوانێ چ ئیش ئیجابەن ئیشی بەمە بێت کە حەو ملیۆن دیناری خۆی قەرزار بێت و ڕۆژە لە ڕۆژان شەست دانە پشیلەی هەیە لە ماڵەوە لە تەحەدا ئەکەم لە هەموو عراقا باشە ڕۆژێک تەسویرێکی نەکردو بڵێ من ئەوە من پێویستم بۆ پارەیە لەگەڵ ئەو خوشکە ئەزیزە بۆ نمونە نەک ئەمە هەموو ئاژەڵ دۆستەکان تۆ هەزار سەگت هەبێ ڕۆژی 500 حەبی گەڕی بەم بە سەگ دوو تڕێ لە خواردن بێنم. کاک دیار تۆ سەیرکە ئەمە خەڵک ئەگەر بەم شوێنی ئێوە بزانێ بزانێ ئەم شوێنە لێرەیە هەیە ئەمە مەترسی چی دروست ئەکات لەسەر ژیانی ئەم سەگانە ئەو سەگانەی کە لێرەیان ئەگەر تۆ بیان بینی عەزەت نەبێ ئەگەر ئەم سەگانەی تۆ ئەیان بینی ئەمانە پەنجای چلی دەستی نییە، چاوێکی نییە، قاچێکی نییە و بێدەرەتانە و ئەو ئافرەتە بۆ بە تەسعید دەریا و یعنی زۆرێک لەو قوربانیدانە وەرە ژوورەوانە چەندین دەستی بێ دەست و قاچ یعنی ئەمە معنای ئەوە نییە مە هاوارێک بێ بۆ ئەوەی کە بڵێن کاکە فریامان کەون بە قوربانە پارە نانا ئەو شتە نییە وشیاری بۆ تاک و لایەنی پەیوەندیدار ئەبواە بەدەم بەدەم داواکارەکانی ئەو خاتوونەوانێ بڕۆشتنایە بەداخەوانێ بەداخەوانێ هیچ شتێک نەبووە تا ئێسا لایەنێکی پەیوەندیدار ئاوڕێکی لێباتەوە ئەو نەی ماندووبوون و تەسحێ و قوربانیدانی ئەو خوشکەمان و سەرجەم ئاژەڵ دۆستان نەک تەنها کەسێک بەڵام ئەگەر پێت بڵێم لە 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 دهۆک و زاخۆ حتا ئەگاتەوانێ کانی هەرمێ و پەروێزخان و ئەوانە توێک شتم پێ بڵێ باشە ئەم سەگانە بۆ نمونە تاکەی لێرە ئەبن ئەمە چەندێک ئێوەمەتان داناوە ئێرەتان داناوە هەر یەکە و چیرۆکێکی خۆی هەیە گەر تەسویرێکی وەکەی ئەوە دەستی نییە باشە قاچی نییە سەری تەقیوە مەجموعەیە بەچکەی لێیە لەسەرەوە فڕێ دراون ئەمە یەک شتم پێ بڵێ ئەمە سەگی ماڵی شتیا ئێرە ئەوەی کە خەڵکە فڕێیا بێ بڵێ ئەمە کە فڕیانەوە ئەمە گوێکەیان بڕیوە باشە ئەمە سەگی بڕە ئەمە گوێکەیان بڕیوە ئێ بۆ گوێ ئەبڕێ کاکە بۆ گوێ ئەبڕێ تیاتی وە سەقەتە بۆ نمونەوە دەستێکی نییە ئەگەر ئەوانە سیرکەی زۆرێکی زۆر ئەگەر بیتە پێشەوانێ زۆرێکی زۆری دەست و قاچی نییە. کاک دیار تۆ ئەوە یعنی چیرۆکێکی تیایی یەکێ لەم سەگانە کە زۆ زۆر ئازاری یابیت هەمویان وەکو من تاکە چیرۆک کە بە دەرەجە یەکە بڕوام پێ بکە من لەوانەیە ئازارێکی. سا یەکم بینی بێ بەڵام ئەوەی کە ئازاری ئەو خوشکەمانی یاوە ئەو دادەی یاوە هەر یەکێ لەم سەگانە خۆشەویستیی تایبەتی هەیە چۆن تەشبیهانە بێت دایکێک مناڵەکەی ئەلاوێنێتەوانێ هێندە بۆ بێزمانەکان باش بوو هێندە بەڵام بەداخەوانە دوجار بێدەرەتانی و قوڕبەسەری و زۆر لە دەمی میدیاکان و خۆمان بە دوور گرتووە تۆ کاگار بەدەل لەوەی کە ڕۆژنامەنووس بێ هاوڕێکی شیرینە قوربانە بە سپاس دەکەم. بۆ هیچ لایەنێک قسە ناکەم لە ژیانما بۆ هیچ لایەنێک سوێن بەخوای گەورە یعنی زۆربەی جاریان لەبەی کە قسەکردن ئیسفادەکەی کە نەتیجەی دواتری هەبێ باشترە لەوەی کە من هەر قسە بکەم و بۆیە ناچار لە تۆڕەکانی خۆمە ئەونەی خەریکی وشیاریەکەین فێری ئەوەکەین کە خەڵک لە شوێنێکە بێ دەرەتان بوو و ئەگەر حەزرەتی سولەیمان درودی خۆی لێبێ بمایە بڕوام پێ بکە سەردانی ئاژەڵ دۆستانیە کرد ئەو کەسانەی کە بەڕۆح لەگەڵ ئاژەڵەکانە باشن هەر چیرۆکی بێزمانێکە خوا دروستی کردووە ئەگەر بگەڕێتەوە بۆ سیرەی قورئان هەرگیز خوا شتێ دروست ناکا و زوڵمی لێ بکات. باشە بۆ لەم بەینەیە بە تەنیا سەگ ئەمەنە نەگبەتەوە ئەمەنە زوڵمی لێ ئەکرێ خۆ ئەوانی تر لەوانەیە وەزعیان باشتر بێ لەمان نەڵێم باشن. بەڵێ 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 شەرقی ئەوسەت بە عام وایە کەلتورە زۆر جار چڕی توندڕەوی ئەو کەسانەی کە لە بواری ئاینە کە بەو شێوازە مەنتق و لۆژیکە تێنەگەشتن حتا بگەڕێرەوە بۆ سەردەمی عومەری کوڕی عەبدولعەزیز لە شاخەکان خواردنیان بە بێزمانەکان حتا لە ئیسلامیشە مافی هەموو ڕۆح لەبەرە پارێزراوە ئەمما ئەگەر ئەو شتانی کە زۆر دڕندەن بۆ نمونە بکوژن وەکو دووپشک کە فەرمانی ئەوی لەسەرە حتا لە نوێژی ژابوو تۆ بۆت هەیە بیکوژی یان زۆر بەی جا گەز کەزانی شتیە کە بەڵام سەگ لە کۆنەوەێ شوانی بۆ مرۆڤ کردو سەرۆت و سامانی بۆ پاراستوە من ئامۆژگاری ناکەم لە هەر کەسێ لە ماڵەوە دەسەگ تۆ ئەگەر نانی نایتێ جواجا زوڵمی لێمەکە ئەم ژوورە چێمە ئێرە ئەو ژوورە کۆمەڵێ بەچکی بێ دایک و باوک چی سێریش بکەین کاک دیار تۆم پێ بڵێ ئەمانە جیا کردوەتەوە ژوورانەش سەرۆشەمەی دابڕێنراون لە خوارەوە باشە شوێنە سارد نییە لە زستانە وەسا ساردێ حالیان وەرە لێرە ئەو سەگانە لێرەن ئەمە بەچکەکانن لێرە ئەوە ئەگەر بێت ئەگەر بی ئەلێ زۆپای داری بۆ دانراوە زستانە ئەوە قاچی نییە ئەوان چیەتیەوە بۆ ناتوانێت هەستێت ئەو دانیان ئەوە بەداخەوەنەوە دەستی نییە قاچی نییە مەشلولە هەمووی قوڕبەسەری ئەوەی تر بۆ ئەنجامی ئەوەی کە ئەو بەشانەی کە خەڵک فڕێیەوە. باشە کاک دیار تۆ بەنە کاتێک کە سەگێکەیەن و ژیانی ڕزگارەکەن ئەو احساسە چیە لە تۆ؟ بە هیچ شتێ مەزەندە ناکرێت نەک هەر من مرتاحی لە مشەو؟ ئەرە وەڵڵاهی شەوانە بە ئیسراحەتە خەوی؟ ئەرە سوێن بەخوای گەورە لە ملیارەها دۆلار پێم خۆشترە چیشم دەست کەوتووە لەم میهنەیە تەحەدا ئەکەم ئێستەیش لە ژیانما ئیشم بەوە نەبووە هەتاوەکو بێم ئەمە بکەم بە بزنزێک و بانگەشە بکەم کاکە فریان بۆ نە ئەوەندەی من لە ڤیددیوکانما لەسەر وشیاریە دوێم لەسەرەوە نادوێم بە قوربانتان بم ئاو پێم سەگە لەوێ بە قوربانە بەشکم شتێ پارە بۆ کۆکەم فریام کەون من ئێستا دەڵێم سە ساڵی تریش ئەڵێمەوە ئەگەر تاک لەم کۆمەڵگایەدا لە ڕەوزەیەکەوە لە مامۆستایەکەوە هەتا ئەگاتە وەسەتێک ئێستا کاکە خۆ کامێرەوانە فەقیرە فۆبیای هەیە ئەم فۆبیایە تەئکید بە بیگەڕێنەرەوانێ لە مناڵی ئەونەیان ترسانەوە نەخەوی سەگەکە هاو نەخەوی دەرزی لێن من ئێستا خۆم نییە حەزەکەی وەرە یەک بەرد بەبە و دەسەمە لەوانەیە بڵێم تۆزە بڵێم ئاخ بەڵام بڵێن من ئەوە دەفتەرە دەرزیە کلێن سوێن بەخوا ناوێت ئەو ترسەیە هەتاکۆ ئەم بڕگەیەمان ڕیکۆرد کرد سێ جار منیان ڕاونا لەوێ سێ جار تۆیان ڕاونا زۆر جبەی کات سەگ پەلاماری خەڵکەیات بە تەئکید ئەگەر بڵێی وانییە بەڵێ بە تەئکید وایە ئەو حاڵەتەیە ئەمنیان توڕە کردووە قوڕبەسەریان کردووە بێ دەرەتانە نانی نییە تەنەکە خۆڵەکان داخراون. زاوزێیەکی زۆرەکەن بە تەئکید کارەسات دروست ئەبێ ئێمە لە دووری شار ئەوەی ئامۆژگاری بۆ بێ لە دووری شار نانیان بۆ بەری و پارێزگاریان لێ بکەی و هەڵمەتی نەزۆکێک لە گەڕەکێکە هەر کەسە و لە لای خۆی دوو سەگی نەزۆک کردە نەژەهری بۆ دانرا چەند لە تێچێت تێچووی پەرلەمان یەک نەزۆککردن؟ بۆ تێچووی نەزۆککردنی یەک سەگ لەوانەیە 50 40 هەزار هەر ئەوەنە. بەڵام ئەگەر ژمارەکە زۆر بێت و بکەوێتە سەر شانی ئێوە لەوانەیە بۆ ئێوە تێچووی زۆر بێت ئەگەر هاوڵاتیەک بیکات یەک دانەک لەوانەیە بۆ نمونە بە تەنیا بە من نەکرێ ئەوە ناڕاستە بەڵام هەر کەسێ لە ئاست خۆیوانێ و ئەمە لەسەر دەوڵەتیش بۆ ڕێکخستنی ئەم ئەمەی کە ئەم سەگانەی کە لە ناوشاران زیاتر بە دەیان و سەدان سەگ بە تەواوی ئێمە ئاژەڵ دۆستان گواستراونەتەوە بۆ دووری شار بۆی کە پەلاماری خەڵک نێن و کارەسات دروست نەکەن. دەستەکانت خۆش بێت نمونەتان زۆر بێت بە هیوای شوێنەکەشتان پارێزراو بێت سپاس بۆ ئێوە. من یەک داوام هەیە لە حکومەتی هەرێمی کوردستان ئەگەر ڕۆژێک لە ڕۆژان هەدەفەکەی ئێمە پارە و پول و پێکەوەنانی سەروەت و سامان بوو من داوا لە خوای گەورە ئەکەم لە دنیا ئەو نهێنیەمان کەشف بکات تا پێش قیامەت ئەگەر نیەتەکەشمان بۆ ئەوە بێ بۆ پاکسازی و جوانکردنی شار و وشیاری ئەو ئافرەتە هێندە ماندووە لە تەواوی تەسعدان و قوربانیدان بۆ ئەم بێزمانانە بەداخەوانە لە هەر وڵاتێکی تر بواە ئەوە باشترین شوێن و باشترین شوێنی بۆ دابین کرایە کە کەسێک هەبێ بەو هەموو قوربانیدان و ئازار و ماندووبوونەوانێ نەک ئاوە بە شێوازێکی زۆر ناخۆش دژایەتێکی زۆر ئەکرێ کاکە ئەوەندەی بڵێم ئەوەندەی ئەگە گریان لە چاوی ئەو مرۆڤە من بە خۆم بینیومە ئەو هەموو ئازار و قوچینەی کە لە جستەی ئەو مرۆڤەدا من بینیومە مەگەر خی گەورە خۆی بزانێت لە قیامەدا هاڵە چۆنەڵێ عەرشی خوا ئەلەرزێنێ وەڵڵاهی جاری وابووە جارێ خاسن کە حەسیاجەکان ڕوخانەوە کارەساتێک بوو. کێ ڕوخانی؟ ئەوان نازانم بۆچ. حکومەت بوو؟ لێرەدا ئەی من ئەتوانم لە خۆمەوە چۆن شتێ بکەم من هیوام وایە هیوام وایە وشیارەکانمان و تاکی ئەم کۆمەڵگایە بۆی نەجمەدینێکی مەلا و نالی و مەحوی و قانع و هەردیەکی تری تیا دروست مەرج نییە هەچ کەسێک کە من هەر یەکەو لە بابەتێکا ڕێز لە کارەکتەرە جوانەکانی وڵاتمان بگرین بۆی هەمیشە قوربانی دانەکانیان بۆ وڵاتیان بێ نەک بچنە دەرەوەی وڵات و خزمەت کەن. دەستەکانت خۆش کاک دیار. بەڵێ باومان گیانی ئاژەڵەکان پارێزین بۆی لەم شوێنانە بە دزیەوە نەشاررێنەوە و چارەسەریان بکرێت با لایەنی حکومیش هاوکاریان بکات تاوەکو نەبێتە بارگرانی لەسەریان لە شێڵتەرەکانا بە باشی پێیان بەخێو نەکرێ بۆیە با ئاگامان لە سەگە بێلانەکان بێت لەبەرئەوەی ئیتر زستانە و سەرمایە.